بازرگانێکی سلێمانی کە لە بازاری دۆلارەکەی سلێمانی شەوکەتی مەلاکاری دەکرد پارێکی زۆر لە کاسبکاران وەردەگرێت و ئێستا خۆی ون کردووە و دیار نەماوە. هاتووینەتە بازارەکە. کاسبکارێک دەڵێت هەر جارە و بەناوێکەوە پارەی خەڵکی دەبن و کاسبکاران مایە پوچ دەکەن. چۆن دەکرێت لەژێر ناوی پرۆژە و قازانچەوە بە سەدان هەزار دۆلار وەربگیرێت و دواتریش خۆی ون بکات و دەستگیر نەکرێت. ئەوەش بەدەست دەزانن. والله هو كاركي كاكا ما زاني شو انا ما دس دس يعني معناه اني كابرا يقلم بازارايت وراتو لا بركا كاكا هزار دفتري خلق با دو زاري خلق با يعني انا اجيلي انا محاسبه اكرا كابرا انا اويا مثلا يعني ما هركز بو خوي دياتوا والله كابرا على سرر مكدو بلا سرر شيت تو باري نقدي يا سي مالا بازارا كاسبي غي يعني معناه اني من قرابه دينار كم او كاكا زرر مكدو باب هنجا غرا زرر دفتري معناه اني مليون دولار بشي زرر كاكا لم بازارا اما بناي بروجو بناوي كومبانيا وان فاراني ورغردو كاكا او والله نازان بالضبط شبر نازان بخوا بالضبط شبروجي هيك ديار نتايسا خاون قرزا كان سكالا انتو ماركت ويانا قسي جيوازج لسر بري بارا كدكريت كسانك دالين 100 مليون دولار بوا هيشا دالي 10 مليون دولار كسب كاران دالين كوا حكمتو ياسا ولي بيتشينوا لم رداوانا خوي مفروزه براستي براستي حکومەتی هەرێمی کوردستان کە کات ئیجازەیە بە کۆمپانیایەک کە داەنە پێش هەموو شتێ بزانە ڕەسیدەکەی چەند هەیە ئەمە یەک وە ڕەسیدیشی هەبێ لە ناو حکومەتە کە ئەو ڕەسیدەی هەبوو بەینی ناتوانێت کۆمپانیاکە ڕاکە وە هەموو مانیەکیش با لەژێر چاودێریا بێ ئەو کۆمپانیا چۆن هەیاتێ ئەو ئیجازەی چۆن هەیاتێ کە ئەو سەرافی چۆن پێوەکات بۆ نمونە کۆمپانیا هەیە بڵێن 10 دەفتەری پێ 20 دەفتەری پێ 30 دەفتەری پێ کە دەرێنێ لە پڕێک ئەڵێن ئەڵەوە کۆمپانیەکە تەقی و ڕای کرد پۆلیسی سلێمانی وەڵامی پەیوەندیەکانی پەیامی نەدایەوە بەڵام بە پێی زانیاریەکان بازرگانەکە هەڵاتووە و دەستگیریش نەکراوە ئەوە جاری یەکەم و دووەم و سێم نییە کەسانێک بە ناو پرۆژەی جیاجیاوە گیرفانی کاسبکاران دەبڕن و لە پڕێکدا دەڵێن مایە پوچ بووین و لەبەرچاوون دەکرێن ڕامێ ڕوسمان کەناڵی پەیام سلێمانی